کاکەسن ماوەیەکی زۆرە دیارنی هۆکارەکەی چییە؟ ئەوی ڕاستی بێت نازانم بڵم چی دەکرێ گۆرانی زۆریش بڵێ، بەڵام لەوانەیە هندێکی تێدا بێ کە پوچەڵ بێ بە نظرم کەم بڵێ، بەڵام شتایەک بێ کە ماندگار بێ، خەڵک پێ خۆش بێت. بەرحاڵ ئاخر ئەلبومت کەی بووە؟ ئاخر ئەلبوم مڵات کەی بوو؟ 2013 بوو، 2013-14 بوو ئەرەوەڵە. کاگەسەن بۆ گۆرانی ئەفرین و ئەو گۆرانی بۆ کرماشان کرد و کلیپ شدوە کردن؟ بەڵێ، هەم بۆی کرماشان کلیپمان کرد، هەم بۆی ئەفرین. دەستیان خۆش بێ دۆستانەوەی کرماشان. دۆستی خۆشەویستم هونەرمەند سمکۆ فەیزی کردی کە زۆریشم ئەزیەت کرد چون زۆر بەپەرە بووین. کلیپەکەشی کاگۆمیدی غوڵام نەژاد بوو بۆ ئەفرینەکەش. هەر کاگۆمیدی غوڵام نەژاد تەسویرەکەی گرت، دەستی خۆش بێت. کاگەسەن دوایین کاری هونەری چیان؟ دوایین بەرهەمت، ئاخر بەرهەمت کە داوتە دەرەیە بەنیازی بیدیە دەرەچیە؟ ئاخرین بەرهەم ئەویش هەر تەکتراکێکە لەگەڵ دۆستی خۆشەویستم کاگ عرفی کەریمی قسەم کردووە نەرمەند. یەک گۆرانیە، گۆرانیەکی دەکرێ بڵێ عاشقانەیەکی شاد نییە. ئینشاءڵا بەتەمام لالم یەک دوو مانگەدا ئامادە بێت و کلیپی بکەین ئینشاءڵا. من یەک شتی کەش بڵێم لالەوە سوالت فرمووم، بەداخەوە بەداخەوە هونەرمەندەکانی ئێستا پێیان وایە چونکە هونەرمەندن دەبێت خەڵک بەخێرا بکەن. من ئەو شتم زۆر زۆر پێ ناخۆشە. هونەرمەند لە ناوچەی ئێمە لە منتقی ئێمە لە کوردستان بەداخەوە جێگایەک نییە کە پشتگیری هونەرمەندەکان بکە. دەبێت بۆ خۆت کار بکەی، زەحمەت بکێشی. جا من هەر لە ئەوڵیشەوە هەر ئاواتومێتە پێشی، من هەمیشە بۆ خۆم کارم کردووە، کاسپیم کردووە. هونەر و هونەرمەندی ئەوە شتێکی جیاواز بووە لە کارەکەم. من هەمیشە بۆ دڵی خۆم گۆرانیم کوتووە. من پەخشی موادی غەزایم هەیە، 5-6 ساڵە کە پێشتریش هەر کارم کردو. ینی قەت وادە بوو مابەستە بە گۆرانی بم و بمێ لە ڕێی گۆرانی و هونەرەوە ماڵم داڵ بەخێو بکەم. بۆ بوونەوە هەنکان داوت دەکری یا شرکت دەکەی؟ من نا ئەسڵەن گۆرانی جارە شای هەر نازانم. ئەرفریە ئەو ڕیتمە دووچوارەوەوانە هەر ناکەم، ناتوانم لەگەڵیان بڵات. لە بەرنامەدانە سەردانی باشی کوردستان بکەوەیە لە بەرنامێکیدا ئاهەنگێک بەرنامەیەکی بکەی؟ چەند ساڵە نەکراوە بچم بەهۆی سەرێک مشکلاتەوە نەمتوانی بەداخەوە، بەڵام پێم خۆشە. دۆستانیش لوتفیان هەیە زۆر جار بە تەلەفۆن و بەنامە و بارحاڵ داعواتیان کردووم کە بچم، بەڵام نەڕەخساوە. ئینشاءڵا بەتەمام لەم چەند مانگەدا لەم هاوینەدا ئەگەر بکرێ ئینشاءڵا مشکلێک پێشنیە سەفەرێ بکەم. کاگەسەن بینە سەرژێنی خۆت چەند منداڵت هەیە؟ تەولدی 1352 هەتاویم، دەبێتە 75 1975. ژنم هەیە، دوو کوڕی جوانیشم هەیە کە زۆر زۆریان لێ ڕازین، زۆر زۆریشم خۆش دێن هەموویان. ئەگە ڕۆژێک لە ڕۆژانە کورانەت بیان هەیە ڕێگای تۆ یامەدەن یا ڕێچکەی بگرنە بەر پێت خۆشە؟ من پێم خۆشە، بەڵام دایکیان هەمیشە دەڵێ ئەگەر کوڕەچکولەکەم گۆرانی پێ خۆشە. جار وای لی تووڕە دەبڵ گۆرانی نەڵە وکو باوکر لێ دێ. بەڕاستی هەقیشێت، ینی ئەوەندە من کەم لە ماڵێ بووم. باوەڕ بفەرم، جاری وایە بە 4 ڕۆژ 5 ڕۆژ ئەمن زۆر زۆر درەنگ هاتوومەتەوە ماڵێ. ئەگەرم جار بێمەوە سەرنج دەدەم گوڵەگەنم چۆن زەردەبێ هەنار و سێو چۆن پێ دەگەن.